ئەمڕۆ سکاڵان لەسەر ئەو خانمە تۆمارکە لەلایەن داواکاری گشتیەوە کە سوکایەتی بێڕێزی بەرامبەر بە خانمانی باڵاپۆش و بە ئاینی پیرۆزی ئیسلام کرد. ئێمە ئەزانین حیجاب و باڵاپۆشی ڕەمزی ئاینی پیرۆزی ئیسلامە کە بۆ ئێمەی خانمان فەرز کراوە. ئەو خانمە کە بە ناوی ئازادی و بە ناوی دەوڵەتی جمهوریەوە کە قسە دەکات خۆی بە جلێکی نیمچەڕوت و جلێکی نەشیاوە بەناو بازاڕەکانی سلێمانیە دەسوورەتەوە. هیچ کەسێکیش نە ڕێگری لێ کردووە نە تەجاوزی کردوتە سەر ئازادیەکانی ئەو، بەڵام ئەو زۆر بە تەجاوزی سنوورەکانی خۆی و ئازادیەکانی خۆی هاتووە هێرشی کردوتە سەر خانمانی باڵاپۆش. ئێمەی خانمانی باڵاپۆش نە بەسەرێنێتەوە نە پێچراوێنێتەوە. بگرە ئەو باڵاپۆشەی کە کردومانە کە واجبە لەسەرمان شانازیە بۆ ئێمە، شانازیە بۆ ئەوەی کە پارێزگاریەکی زۆر باشی ئێمەی خانمانە. بۆیە ئەمڕۆ سکاڵای یاساییم لەسەر تۆمار کرد بۆ ئەوەی هیچ کەسێکی تر نەتوانێت جارێکی تر جورئەتی ئەوە بکاتەوە کە بێڕێزی و سوکایەتی و تەشیر بە ئاینی پیرۆزی ئیسلام و بە خانمانی باڵاپۆش بکاتەوە و ئەوەش ئازادی نییە کە ئەو پێی وایە ئەمە بە ناوی ئازادیەوە دەتوانێت چی بپۆشێ و چی بڵێت لە پۆشینی جلەکانی ئازادە. هەر خانمێکی تری باڵاپۆش لە هەرێمی کوردستان ئەوەندە بەڕێزەوە سەیری خانمانی باڵاپۆشی تر ئەکرێت کە خۆیان جورئەتیەوە ناکەن کە قسێ بکەن چکە ڕێزێک لە خۆیاندا هەیە، بەڵام ئەو خانمە زۆر بە بێڕێزی هات تەشیری بە ئێمەی خانمانی باڵاپۆش کرد. میش وەکو پارێزەرێک هەستام بە سکاڵا تۆمارکردن لەم خانمە و ڕێگرتنەبەی ڕێکارە یاساییەکان.